نائومێدیەکی زۆر بەسەر ئەندامانی نوێنەرایەتیەکە هاتبوو، بۆیە سەر لە نوێ دەستمان کردەوە بە هەوڵدان بە لە ڕێی تەلەفونەوە پەیوەندیمان کرد بە چەند دڵسۆزێکی هەموو لایەکەوە هەرێک لای خۆیەوە دەستمان کرد بە پەیوەندی کردن. لە ئاکامی پەیوەندی کردنەکان توانرا خۆشبەختانە جێگری سەرۆکی وەزیرانمان دەست کێ کاک قوباد تالەبانی و بەڵێنێکی پێ داوین کە بەڵێنەکە ئێمە دڵنیاین جێی جێبەجێکردنە، لە وتەکانی بەڕێزیانا وتبووی ئێمە تازە حسابی ئەم مانگەمان داخستووە، زۆر قورسە بۆ ئێمە بتوانین ئەم مانگە دەستکاری کەین، بەڵام بەڵێن ئەدەین لە مانگی داهاتووەوە مووچەکان هاوتاکرێ لەگەڵ هاوڕێکانیان و و بە نزیکترین کاتیش لەم هەفتەیە ئێمە بینێ تا وردەکاری ئیش و جۆری مووچەکانی بۆ بەرینە لای. ئێمە لێرەوە سوپاسی هەموو پاسەوانەکان ئەکەین بۆ دانگرتن بە خۆیانا و بۆ ئەو خۆڕاگریان و هەروەها داوایان لێکەین کە پەیوەست بن بەو بەڵێنەوە ئێمە ئیشەڵا بە زووترین کات جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەبینین بۆ وردەکاری و بۆ جێبەجێکردنی بەڵێنی کە لە مانگی داهاتووە هاوتاکرێنەوە لەگەڵ هاوڕێکانمان پێشم وایە لەم هەفتەی داهاتووە مووچە دەست پێکاتەوە و پێویست ناکا بە قوتی خەڵکی پاسەوان و ڕەش و ڕووتی ئەم وڵاتەوە بانگەشە و ئەو جۆرە شتانە بکرێ، ئێمە هەر لە یەکەم بەیاننامەشەوە داوامان کردووە کە تکا ئەکەین ئەوانەی هاوکاریمان ئەکەن هاوکاریمان کەن وەکو ناحیەکی ئینسانی بەکاری نەیەنن بۆ بانگەشە و هیوادارم بەڵێنەکە جێبەجێ کرێ و ئیشەڵا جێبەجێش ئەکرێ.